کاتێ ئێمە ئەم بابەتانە بۆ ئێوە باس دەکەین یاخود زانیاری زیاتری لەسە وەرگین، بێگومان هەوڵەدەین کە کەسانی شارەزاش میوانداری بکەین. بۆم بانیش دکتۆر محەممەد سەردارمان میوانداری کردووە، لەسەرم بابەتە گفتوگۆی لەگەڵ دەکەین کە پسپۆڕی نەخۆشەکانی قوڕگ و لوتە و لە ستۆدیۆ میوانی بەیانی 24 و زانیاری زیاتر لەسەر بابەتەکە لێ وەرەگرم. بانیت باش دکتۆر. باشتر. ڕۆژێکی باش بۆ تۆ. زۆر سپاس. دکتۆر سەرەتا پێمان بڵێ خوێنبەربوونی لوت چییە؟ بەڵێ طبعا خوێنبەربوونی لوت وەچی یەک لە هەموو نیشانەکان کە مەسەن کەسێکی نەخۆش پێی دێتە خەستەخانە یان نەخۆشخانە یان کلینیک یەکە لە نیشانەکان، ئەوەش هۆکارەکەی ئەوەیە کە لوت شوێنێکی چڕە لە لوولەکانی خوێن، یانی وەچی شوێنی دینێ وەچی پێست و یان چاو ئەوانە زۆر زۆر چڕە لە لوولەکانی خوێن کە هەر کاتێک بەهۆی هەر هۆکارێک بی، بەرکەوتن بیتن، گەرمابی، وشکی بیتن، کە ئەو ملوولە خوێنانە دەپچڕێن، دەبتە هۆی ئەوەی کە حاڵەتی خوێنبەربوون ڕوو بدات. باشە ئەم حاڵەتە زیاتر لە وەرزێک بۆ وەرزێک تر ئەگۆڕێت، زیا ئەکات یان چۆنە؟ بەخۆی بەگشتی جیاوازیەکی زۆر نییە لە نێوان وەرزەکان. بەخۆی مهم گرنگەکە ئەوە هۆکارەکانی کە دەبێتە هۆی خوێنبەربوون. بۆ نمونە کە لە هاوینان زیاتر کە دەبێتە هۆی وشکبوونەوەی پێست و یان ناوپۆشی لوت کە ئەو ناوپۆشە تووشی شکان دەبیتن یانەوە تا شەق دەبیتن کە ئەو شەقبوونە دەبێتەوەی پچڕانی لەکانی خوێن، کەسەکان لەوانەیە زیاتر تووشی ئەم دیاردەیە بن وەک لە وەرزەکانی تر. باشە هەموو خوێنبەربوونێک لە ڕێگەی پچڕانی دەمارەکان و یاخود شکانی ئەو ملولانەوە ئەبێ، یان زۆر جار لەوانەیە ئەو خوێنبەربوونە لە شوێنێکی دیکەی سەرەوە بێت، کێشەیەکی دیکەی هەبێت، جا ئەو کەسە چۆن بزانێت ئایا ئەمە بەهۆی وشکبوونەوەیە بە یەکێک لەو هۆکارانەیە کە تۆ باست کردووە یاخود کێشەیەکی تری هەیە؟ بەڵێ بەخۆی زیاتر ئەوانەی کە هۆکارەکان زۆرن، بەس هۆکارەکانی کە بە زۆری گشتینە هۆکارەکە پچڕانی لولەکانی خوێنە. هەندێک هۆکاری کەمیشمان هەیە، لەوانەیە بوونی گرێ بیتن لە ناو لوت یاخود وەرگرتنی هەندێک دەرمان کە دەبێتە هۆی خینشنکردنەوە، وەک ئەوەی کە ئەو کەسانی کە لە بۆ پاراستنی نۆری دڵ و جڵتەی دڵ و ئەو شتانە بەکاردێن وەک دەرمانی ئەسپرین، یاخود برێن هەندێک هۆکاری بۆماوەی هەیە، نەخۆشی بۆماوەی هەیە وەکو هیمۆفیلیا یان ڤۆن ویلبراند کە ئەو کەسانە ناتوانن خوێنی خۆیان بە تەواوی بمێنن، یعنی ئەو پرۆسەیە بە تەواوی لە لەشیان داڕوو ناداتن، ئەمانەش بە هەمان شێوە تووشی کە خوێنبەربوونی لوت دەبن. یا بەس ئەوە ڕێژەکەی کەمترە لە ئەوانەی کە برین شێوە گشتیەکەی کە بەهۆی پچڕانی لولەکانی خوێنەوە ڕوودەدات. باشە لە تەمەنەکانا چ جیاوازیەکی هەیە؟ لە کام تەمەنە زیاتر تووشە بێ؟ ئایا لە مناڵ یاخود گەنج یان پیر؟ بەخۆی زیاتر ئەمە دوو تەمەنی زۆر گەورە و تەمەنی زۆر بچووک، واتە لە مناڵ و لە پیرەکان زیاتر ڕوودەدا. هۆکارەکەشی ڕوونە، لەبەر ئەوەی ناوپۆشی لوتی ئەوانە ناسکترە و بە ئاسانتر تووشی برینداربوون و هەوکردن دەبیتن. و لە منداڵان دیاردەیەکیش هەیە هەم دەبێتە هۆکاری ئەوەی کە زوو لوتیان تووشی خوێنبەربوون بیتن، ئەوەیە کە منداڵان زیاتر ئاگایان لە خۆیان نیە و پەنجەکانیان دەخەنە لوتیان. تەوان ئەو پەنجانە لە ژێر نینۆکان جۆرە بەکتریایەک هەیە کە ئەو بەکتریایە لەو شوێنە زیانی پێ ناگەینیتن، یعنی نابتە ئیلتیهاب، بەس کاتێک کە ئەو پەنجەی دەخاتە ناو لوتی ئەو بەکتریا دەگوازرێتەوە بۆ ناوپۆشی لوت، لەوێن دەرێ گەشە دەکات و دەبتە هەوکردن، کە بۆ هەوکردن لە کاتی هەر بەرکەوتنێکی سوک یاخود پاکردنەوەی لوت ئەوە دەبێتە هۆی خوێنبەربوونی لوت. لێ زیاتر ئەمە کە ئەوەی دەیبینین لە منداڵان زیاتر ڕێژەکەی خوێنبەربوون وەک لە کەسی ئاسایی. باشە پیسبوونی ژینگە تا چەند کاریگەری هەیە؟ بە هەمان شێوە پیسبوونی ژینگەش هەر دەبێتە هۆی ئەوەی کە ئەو هەوایە هەڵیمژین کە وشک بێتن زیاتر زەرەرمان پێ بگەین و چکو زەرەر بە هەموو ئەندامەکانی لەشدا دەگەینێتن، دەبێتە هۆی ئەوەی زیاتر وشکبوونەوە ڕووبداتن لە ناوپۆشی لوت. و ئەوانش کە حەساسیەی وەرزیان هەیە یاخود حەساسی بەردەوامیان هەیە بە هەمان شێوە کاریگەریان دەبێت لەسەریان بەهۆی پیسبوونی ژینگە، وا دەکە کە نیشانەکانیان توندتر بێتن و زیاتر خۆی بەرجەستە بکاتن و بەدەر بکەویتن. ئەمانەش بە هەمان شێوە زیاتر تووشتاری ئەوەی دەبنەوە کە تووشی خوێنبەربوونی لوتیان. باشە دکتۆر ئەم حاڵەتانە ئەگەری بەردەوامی هەیە لە چ کاتێکا؟ بەخۆی خوێنبەربوونی لوت بەگشتی خۆ خۆی چارەسەر دەکەن، زۆربەی زۆریان 60% هەتا 70یان بەخۆی ڕادەوەستیتن و پێویست بە هیچ چارەسەریەکی دیاریکراو ناکاتن. بەڵام هەندێک حاڵەت هەیە کە زۆر دووبارە دەبێتەوە، ئەوانە باشتر دەبی سەردانی نەخۆشخانە بکەن یاخود کلینیکان بکەن، پێویست دەکە پشکنینی وردیان بۆ بکرێت بۆ زانینی ئەو هۆکاری کە چیە وا دەکاتن ئەو دیاردەیە دووبارە بێتەوە، ئایا ئەوە برینێک هەیە لە ناو ناوپۆشی لوتی، یاخود گرێیەک هەیە، یاخود حەساسیە هەیە، یاخود هەر هۆکارێکی دی، ئایا خوێنەکەی نامێتن. هەندێک جاریش ئەمە هەندە حاڵەتمان هەیە کە دەبینین ناو لوتی کەسەکە بریندارە، واتە دەمارەکە خۆی قەپات نەکردی. ئەو کاتە ئەمە بە بەکارهێنانی مادەیەکی کیمیایی کە پێ دەڵێن خەڵک پێ دەڵێن کەوی دەکەن، یاخود بە بەکارهێنانی کەوی ئەمە چارەسەری خێرایە یاخود درێژخایەنە؟ بە هەردوو شێوە دەبیتن. ئەگەر جاری وایە هەیە مەسەلەن کە خوێن بەربوونەوەکە پاشماوەکی زۆر کە دوای بەکارهێنانی مەسەلەن چارەسەرە سەرەتاییەکان کۆنترۆڵ نەکرا لە فریاکەوتنەکان، ئەمە بەو شێوەیە دەتوانین بە بەکارهێنانی ئەو ئامێری کۆتەریە ئەو خوێنبەربوونە کۆنترۆڵ بکەین. هەندێک جاریش هەیە نا ئەوانی کە دووبارە تووشی ئەو حاڵەتە دەبنەوە بە هەمان شێوە پێویست دەکاتن ئەو کۆتەریان ئەو کەویان لە بۆ بکرێتەوە. باشە دکتۆر، ئێمە باسی هۆکارەکان و کاریگەریەکانمان کرد لەسەری، بینە سەر چارەسەرەکانی. چارەسەری ئەوەی بێجگە لەوەی کە کەوی بکرێ، ئایا ئەو کەسە چۆن خۆی پارێزێت لە خوێنبەربوونی لوتی؟ بەڵێ، ئەمە چارەسەریەکەی دەتوانین بکەینە دوو بەش. بەشی یەکەمیان دەتوانین ناوی بنێین خۆپارێزی، ئەمە چ بکەین هەتا تووشی ئەو حاڵەتەی نەبین. بەخۆی باشترە دائیمە ناوپۆشی لوت بە شێداری بمینێتەوە. جا ئەوە هەندێک spray مەسەن saline هەیە، ئەوانە توانین بەکاربێنین ڕۆژانە کە ناو لوتت پێ خاوێن بکەیەوە و بە تەڕی ڕابگری. بە هەمان شێوە دەتوانیت جۆرێ مەسەن ئەو جۆرە کرێمەکان یان ڕۆن وەکی ڤازلین بیا یان جێڵ بیتن، ئەوانە دەتوانین لە بەشی پێشەوەی لە کۆڵەکەی لوت بدەیت تاکو ئەو شوێنە بە شێداری بمینێتەوە و تووشی شەقبوون و پچڕانی ملولەکانی خوێن نەبیتن. بەڵام ئەگەر سەرباری ئەوەش مەسەن ئەو حاڵەتەکە ڕوویدا، هەنگاوی یەکەم لە بۆ کۆنتڕۆڵکردنی ئەو خوێنبەربوونە باشترە کە ئەو پێشە نەرماتیەی لوت، لوت بەخۆی لە دوو بەش پێکدێتن، بەشێکیان کە ئێسقانە کە ئەوەی زیاتر لە نەشتەگەری ئۆشتانە دەستکاری دەکرێت، بەشی دووەمیشیان ئەو کڕکڕاگەیە یان ئەو نەرمایەیە کە بە شێوەی بەو دوو پەنجەی گەورە و ناوەڕاستی، بەڵێ ئەو بەشەی خوارەوەی لوت یا نەرماییەکە تۆ بیگوشی و باشترە سەری یانی کەسەکە نەخۆشەکە بۆ بۆ پێشەوە نزم بکاتەوە، بۆ پێشەوە نزمی کاتەوە، چونکە زۆر جار کەسانێکمان بینیوە کاتێک کە مناڵەکەی یاخود خۆی بووە یەکسەر سەریان هەڵبڕیوە. ئەمە زیانی هەیە یاخود هەڵەیە؟ ئەم ڕێگەیە هەڵەیە، چونکە ئەوە دەبێتە هۆی ئەوەی کە ئەو خوێنە لە ڕێگەی قوڕگەوە یان بستە پشتەوەی قوڕگ و بستەوە ناو ڕێڕەوەی هەناسە و تووشی گرژبوونی باری هەناسە و یعنی خنکان و ئەو شتانەی بکاتن. لێ باشترە کە سەری بۆ پێشەوە نزم بکاتەوە، ئەو دوور نەرماییە بگریتن و نەک گرتنەکەش برێن بۆ ماوەی چەند خولەکێک بێتن و بەری بداتن. دەبێت بۆ ماوەی 10 خولەک بیتن یا تا 15 خولەک بە توندی بیگریتن و چاوەڕێ بکاتن. لەو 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 کاتەشدا باشترە کەسەکە هێور بکرێتەوە، واتە نەشڵەژێتن، دای بنیشێنی برێی چ نییە، کێشەک نییە. و توێژینەوەکانیش ئەویان دەرخستە یعنی دیتنی ڕەنجی خوێن زیاتر باری شڵەژان لە بۆ کەسەکەی دروست دەکات. لێم هەموو جارێ بە نەخۆشەکان دەرێم مەسەلەن دەبینی دەستی بەخین بووە، شوێنەکە بەخوێن، محاولە کە خاوێنی بکەوە کە نەخۆشەکە چاوی بە خینەکە نەکەوێتن، چونکە ئەوە دەکاتن لێدانی دڵی خێراتر بیتن و ئەو خوێنبەربوونەکەی زیاتر بیتن و شوێنەکە شوێنێک تر بیتن باشترە. هەندێک جار دەرێن مەسەن دەبی بەفری دادەنێن لەسەر دەموچاوی یان لەسەر لوتی، ئەوە باش نییە چونکە پێستی ئازار دە. ئەگە بەفر شتەکی سارد یان بەفر دابندرێ باشترە ینی بپێچرێتەوە لە ناو پارچە قوماش ڕاستەخۆ نەخرێتە سەر پێستەکە. مەسەلەن دەتوانین پەنجەوانێک هەندێک بەفری لە ناو دابنێی و لەسەر ئەو بەشی سەرەوەی لوتی دابنێی تاکو زیاتر ئەوە بەفر یان ساردی وە دەکاتن کە لولەکانی خوێن گرژ بیتەوە و قەپات بیتن هەتا خوێن بەربوونەوەکە ڕابوەستیتن. ئەگەر دوای مەسەلەن ئەو ماوەیە پاش ئەو دە دەقە چارێگەی کە هەوڵەکانی دە لە بۆ خوێنەکە ڕابوەستی هەر ڕانەوەستا، ئەو کاتە پێمان باشترە کە کەسەکە بگوازرێتەوە بۆ فریاکەوتنەکان بۆ بەدەستهێنانی چارەسەری زیاتر. و هەندێک دیاردەی تریش هەیە دەبینی مەسەلەن زۆر جار کە دێ یان ئەوە تا هەر نایگرن، یعنی هەر وەدەکە خوێنەکە بڕواتن هەتا دێنە خەستەخانەی، تەوان ئەوش دەبێتەوەی خوێنبەربوونەکی زۆر کە کەسەکە تووشی حاڵەتی شۆک دەکاتن یاوە تا کاریگەری نەرێنی لەسەریە بێتن. یاخود دەبینی شتی پیس وەچی پارچەی قوماشە یان برێن لۆکەیە ئەو شتانە دەخەنە ناو لوتیان، ئەوەش بە هەمان شێوە ئەمە پێمان باش نییە ئەو کارە بکرێتن چونکە ئەو ئەو پارچە قوماشیان و لۆکەی کە دادەنێ بە هەمان شێوەوە دەکاتن کە خوێنەکە بستە پشتەوەی لوت ینی هیچ ڕای ناگریتن تاکە شت کە بتوانانی ئەتو بیکەی ڕای بگریتین ئەو ئەو پەرەڵپەستۆیە کە بە پەنجەکان دەیخەیە سەر ئەو شوێنەی کە خوێنی لێ دێتن. باشە ئەگەر بزانین لە تەمەنی منداڵیە کاتێکە ئەو منداڵە زۆر زوو زوو خوێنی لوتی بەرەبێت و پەیوەندی بە پچڕانی ملولەکانی ناو لوتی نییە ئەمە چارەسەرەکەی چۆنە؟ بەڵێ بەخۆی ئەمە ئەو حاڵەتانە کە دێن بەو شێوەی دوای ئەوەی کە ئەمە نازوڕی لوتمان لە بۆ کرد ینی بە کامیڕی تەماشای ناو لوتی دەکەین ناوپۆشی لوتی کە دیتمان هیچ برینەک نییە و داکەکەش پێمان دەرێتن دەرێ منداڵەکەم زوو زوو تووشی خوێن بەربوون دەبیتن ئەو کاتە ئەمە لیستێک پشکنینی خوێنمان هەیە ئەو پشکنینانە ئەو سوڕی خوێنمەینی ناولەش شوێن شوێن لە بۆمان دەپشکنیتن ئایا بزانین ئەو منداڵ لە چ شوێنێکی ئەو سوڕە کێشەی هەیە ئایا چێها فاکتەری کەمە چێها ئەنزیمی کەمە کە دەبێتە هۆی ئەوەی خوێنەکە نەمێنێ ئایا پەڕەکانی خوێنی کەمە ئایا فاکتەری هەشتی کەمە فاکتەری هەفتی کەمە ینی دەبی شوێنەکە دەستنیشان بکەیت پاش دەستنیشانکردنی ئەو حاڵەتە نەخۆشەکەمە دەنێرین لە بۆ پسپۆڕی تایبەت بە نەخۆشیەکانی خوێن و ئەوان ئەو فاکتەری لە بۆ تەعویز دەکەنەوە یعنی دووبارە دەیدەنەوە ئەو منداڵە تاکو فاکتەرەکە کارەکەی خۆی ئەنجام بدات. باشە دکتۆر ئەگەر وەکو دوا پرسیار لێت بکەم چۆن بتوانین لە گەرمای هاوین بە تایبەت ئێستا کە پلەکانی گەرما زۆر بەرزە خۆمان بپارێزین لە خوێنبەربوونی لوت؟ بەڵێ بەخۆی باشترین شت ئەوەیە کە لەو کاتانی کە پلەی گەرما زۆر بەرز دەبێت و یانی بە تایبەتی لە نیوڕانان هەتا بکرێتن لە بۆ کاری زۆر پێویست نەوی بەرکەوتەی ڕاستەوخۆمان نەبی لەگەر تیشکی خۆر و زیاتر ینی بە شێدار ڕاگرتنی ناوپۆشی لوت وەچی گوتم بە بەکارهێنانی ئەو سپرایانەی کە ئاوی دەریانە یاخود بە بەکارهێنانی ئەو مادانی وەچی ڤازلین و ئەوانە بۆ چەورکردنەوەی بەشی پێشەوەی لوت ئەوە زیاتر پارێزگاری دەکاتن لە ئەوەی کە ئەو دیاردەیە ڕوونەداتن لە کاتی گەرما. دکتۆر محەممەد سەردار خۆشحاڵ بووین وەک پسپۆڕی نەخۆشیەکانی لوت و گوێ لەگەڵمان بی قوڕگ و لوت و گوێ لەگەڵمان بووی سپاس دەکەین سپاس بۆ زانیاریەکانت. زۆر سپاس خۆش سپاستان دەکەم.